بینەرانی ئازیز، چۆن منداڵەکانمان لە کۆرۆنا بپارێزین؟ وەک ئاماژەمان پێکرد، منداڵ زیاتر دەست دەبا بۆ دەمی و یەکێک لە هۆکارە خراپەکان بۆ گواستنەوەی ڤایرۆس و میکرۆبەکان لە ڕێگەی دەست، دواجار بۆ دەم و دەموچاو کە دەست بەکاردەهێنین، هۆکارەکان بۆ گواستنەوەی ڤایرۆس. بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرە میوانداری زۆر بەڕێز دکتۆر بیلال عەبدوڵا، پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی منداڵمان کردووە. دکتۆر گیان زۆر سپاس. دکتۆر زۆر بەخێر بێیت. سپاس. ئەگەر لەوێوە دەست پێ بکەین دکتۆر، دیارە ئێستا مناڵیش تووشی کۆرۆنا دەبێت. بە گشتی مناڵ زووتر تووشی ڤایرۆسەکان یاخود میکرۆبەکان دەبێت، هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە و لە ئێستاشدا کە کۆرۆنا لە ئارادایە چۆن مناڵەکانمان بپارێزین؟ بەڵێ زۆر سپاس، ئیشەڵا هەموو لایەک سەلامەت و تەندروست بن. بە نیسبەت نەخۆشی کۆرۆنا لە مناڵانە، بابەتێکە خۆی بۆ خۆی هەم تازەیە هەم پرسیاری زۆر هەڵەگرە، چکە خۆی جیاوازە لە ڤایرۆسەکانی کە مناڵ لە تەمەنی لەدایک بوونەوە دەست پێەکە. لە زۆر وڵاتان تا 18 ساڵ هەر بە مناڵ دانرێ و دکتۆری مناڵان ئەیبینێ، لە وڵاتی خۆمانە تا 14 ساڵ، کە ئەمە یەک مەرحەلە نییە، هەر تەمەنە و بەرگری نەوعێکە و هەر تەمەنە و تەبیعەت و هەڵسوکەوتی نەوعێکە. بۆیە زۆرێک لەو مناڵانەی کە لە خوار تەمەنی 4 بۆ 5 ساڵیان بەرگری لەشیان کەمترە بەرامبەر بە ڤایرۆسەکان و بە درێژایی مێژووش زۆرترین زۆری ڤایرۆسەکان بەر مناڵ کەوتوون لەبەر کەمی بەرگریان. بەڵام خۆشبەختانە بە کۆرۆنا تا ئێستا بۆ چەند هۆکارێک کە زۆر وازح نییە، یعنی نەزانراوە، کەمتر لە مناڵا ئەیگرە و ئەوانەشی کە ئەیگرن بە سوکتر ئەیگرن، وەکو گەورەکان نییە. بەڵام کێشەی گەورە لەوایە کە مناڵ ئەیگرێ ئەبێ بە هەڵگر بۆ ڤایرۆسەکە، کە بوو بە هەڵگر بۆ ڤایرۆسەکە نەقڵیەکە و مناڵیش خۆشەویستە و لە ماڵەوەیە و ڕێنمایەکان ناتوانێت جێبەجێ بکە، هەتا تەمەنی کەمتر بێ خراپتر توانای ئەوەی هەیە کە بتوانێت ئەو ڕێنمایانە جێبەجێ بکە کە پێویستن بۆ ئەوەی کە ئەم ڤایرۆسە نەقڵ نەبێ. مەسەلەن دەستی بەردەمی نەکەوێ، بەردەم و چاوی نەکەوێ، تێکەڵی خەڵکی نەبێ، ناتوانێت لە تەمەنێکە ئەوان خۆی بۆ خۆیان ئیجتیماعی ترن و پێویستیان بە کەسی کەیە بۆی پارێزگاریان لێ بکەن. بۆیە لە هەموو جیهانە کێشەیەکی گەورە دروست بوو بۆ ئەوەی کە ئایا چۆن تەعامل لەگەڵ مناڵا بکرێ. دوای ئەوەش ئەگەر گرتی ڤایرۆسەکە، ئەگەر گرتی چۆن تەعاملی لەگەڵا بکەی؟ ئایا وەکو گەورەیەک ئەتوانێت بیخەیتە ژوورێکەوە و کەرەنتینەی بکەیت و تۆ بڵێ ئا لەم ژوورەیە بمێنەرەوە، پێداویستیەکانی چۆنە، چۆن تەعامل بکەی لەگەڵیا؟ اینجا ئەگەر گرتی و وەزعی باش بوو، ئەمە یعنی باری تەندروستی جێگیر بوو، ئەوها قورسە. ئەگەر گرتی و باری تەندروستی تێکچوو هەر قورستر. بۆیە مناڵ جیهانێکی تری تایبەتی هەیە، پێویستی بەوە هەیە هەم لایەنی دەروونی هەم لایەنی جەستەیی بە ینی بە جیا تەعاملی لەگەڵا بکرێ وەک لە گەورە بۆ ئەم ڤایرۆسە. زۆر باشە کاک دکتۆر، پێم وابێ خۆشبەختانە تا ئێستا ئامارەکانی مناڵان لە هەرێمی کوردستان یەک حاڵەت بوو، ئەویش وابزانم بە کرۆنا. ئێستا دوو حاڵەتن. دوو حاڵەت. لە ئەگەری مامەڵەکردن وەکو بەڕێزتان باسان کرد، بێگومان عیلاجی نییە کۆرۆنا، کۆمەڵێک ڤاکسینگی تر و کۆمەڵێک ڕێنمایی تەندروستی کەوا دکتۆرە ڕێزەکان بۆ نەخۆشەکانیان بەکارێنن، هەمان ئەو پێکهاتانەی ئەو مەوادانەی ئەو دەرمانانەی کەوا بۆ گەورەکان بەکارێن لە ئێستادا بۆ مناڵەکانیش بەکارێ، یاخود لەبەر مەناعەی بەرزیان یاخود لە حاڵەتێکا مەناعەی خراپیان چ جۆرێک لە ڕێنمایی هەیە بۆ ڕووبەڕوو مامەڵەکردن لەگەڵیان؟ هەمیشە کێشە هەیە لە بەکارهێنانی دەرمانەکان، کە زۆرێک لە دەرمانەکان لە تەمەنێکی دیاریکراو بەرەو خوارەوە ئێمە ناتوانین بەکاری بێنین و زۆرێک لە دەرمانەکان ئەڵێ لە سەروی 2 ساڵەوە مەسەلەن بەکاری، لە سەروی 6 ساڵەوە، لە سەروی 8 ساڵەوە. لەبەرەوەی کە دەرمان ئەخورێت یا کە بە لە ڕێگەی وەریدی کە بە دەمار ئەدرێت و ئەکرێتە ناو خوێنەوە، ئەم دەرمانە پێویستی بەوەیە تا ئیشی خۆیەکا و دوا ئەوەی کە ئیشەکەی تەواو بوو یان جگەر یان گورچیلە لێپرسراوی ئەوەیە کە شی بکاتەوە بیکاتە دەرەوە، چونکە بۆ هەتا هەتایە ئەو دەرمانە لە جسما نامێنێتەوە و جگەر و گورچیلەی مناڵیش هەتا تەمەنێکی دیاریکراو قودرەتی ئەوەی نییە کە هەموو دەرمانێ وەرگرێ و هەنێک لە دەرمانەکان مزاعفاتیان لە تەمەنی خوارتر هەتا تەمەنی کەمتر بێ زۆر زیاترە، یعنی ئەو شتە خراپیانەی کە دەرمانێتی کە زۆرێک لە دەرمانەکان. جگە لەوەی کە لەسەر جەستە ئیشەکات و بۆ میکرۆبەکان مەسەلەن ئەیان کوژێ مضاعفات ینی شتی خراپیش لەسەر جەستە بەکارێنی و قورسە لە مناڵا زیاتر ئەم شتە هەیە. بۆیە مناڵ باشتر وایە زیاتر ئاگاداری بکرێ. بە خۆشحاڵیەوە بۆ ئەم نەخۆشی کۆرۆنای تازەیی کە ئێستا تووشی ئینسانە بێ چکە ئەم کۆرۆنایە هەر لە کۆنەوە هەر هەبووە یعنی لە شەستەکانەوە لە مناڵانە لە شەستەکانە هاتووەتە ناو ئینسانەگی ناخۆی ئەمە لە نەخۆشیێکی حیوانی بووە. کە هاتووەتە ناو ئینسان بە شێوەی هەڵامەتی سووک هاتووە، زۆرێک لە خەڵکی گرتوویەتی، بەڵام ئەم نەوعە تازەیەی نەوعێکە کە کەس سەری لێ دەرناکا کە چۆن چۆنی ئاوا بەو خێراییە خۆی لەت ئەکات و زیاد ئەبێت و بڵاو ئەبێتەوە لە جەستە، سیستمی مەناعە تێکەشکێنێ، هەناسەتوندی دروست ئەکا و زۆرێک لە ئەو مرۆڤانەی کە ئەیگرن بە مناڵانیشەوە. ئەوانەی کە موشکیلەیان بۆ دروست ئەبێ تێکچوونی سیستمی هەناسەیە کە هەناسەیان ئەوەستێ لە ئاخیرا لەگەڵ تێکچوونی خڕۆکەکانی خوێن و ئیلتیهاباتێکی توند لە ناو خوێنە زۆربەیان بەمانە ئەمرن. مناڵانیش هەناسەیان خۆیان بە خۆیان هەناسەیان زۆر باش نییە وەکو گەورە بۆیە ئەگەر هاتوو مناڵەکە گەشتە ئەوەی کە هەناسەی یعنی توند زۆر توند بوو بڕی ئۆکسجین لە جسمی دابەسی کە بەپێی پێوەرەکان کە بە جیهاز بۆی ئەکرێ ئەوا پێویستی بەوە هەیە کە لە بەشی ICU لە بەشی عنایە مرەکەزە کە بخرێتە سەر جیازی تەنەفوس سەناعی ئەوانیش هەر مشکلیان وەکو دەرمانەکان چۆن لە گەورەیە ئینسان باشتر بەرگەی ئەو جیازی CPAP و ventilator کە بە توند یان high flow oxygen ئەوەی کە بە توندی ئۆکسجینیاتی و بە زەخت وەک میزەڵانێک بە توندی ئۆکسجین یانی ئەیاتە ناو سیەکانەوە ئەگینا سیەکان قودرەتی نامێنێ بۆ هەناسەدان بە هەموو شێوەیە سیەکان قودرەتی لە دەستەیە لەم ڤایرۆسە و نەخۆشەیە مناڵ کەمتر بەرگەی ئەوە ئەگرێ بە خۆشحاڵیەوە لە دنیا کە چەند بەحسێک کراوە لە چین لە ئێران و لە ئیتالیا کە ئەوانە مەرکەزی بڵاوبوونەوەی نەخۆشەکەن لە عالەمە لەسەر مناڵ کراوە مناڵ باشترە کەمتر ئەگاتە حاڵەتە کۆتایەکان حاڵەتە کۆتایی ناجێگیر با بڵێین. حاڵەتی ناجێگیر و گەورەترین موشکیلەی ئەم ڤایرۆسەش بڕ و ڕەقەمی ژمارەی ئەو نەخۆشانەیە کە گەشتوونتە حاڵەتی ناجێگیر. حاڵەتە جێگیرەکان کێشەیان بۆ خۆیان نییە، کێشەیان بۆ خەڵکی هەیە، بۆیە هەر ئەڵێن لە ماڵەوە بمێنەرەوە، خۆت بپارێزە لە خەڵکی. چونکە هیچ دیفاعێک بەرامبەر بە ئەم ڤایرۆسە نییە جگە لەوەی کە خۆتی لێ بشاریتەوە. زۆر باشە کاک دکتۆر ببورە ئایا سیستەمی بەرگری لەشی منداڵ یاخود ئەو مەناعەی کە خۆمان پێی دەڵێین مەناعە جیاوازی هەیە لەگەڵ گەنجەکە یاخود بەتەمەنێکە؟ لە کاتێکا زۆر جار دەوترێت سیستەمی بەرگری لەشی منداڵ لەگەڵ بەتەمەنەکانا وەکو یەک بەهێزن، بەڵام سەیر دەکەی بەتەمەنەکان لە کۆرۆنایە زیاتر بەرگە ناگرن، بەڵام منداڵەکە بەپێی ئامارەکان کەمتر توش دەبێت یا کەمتر حاڵەتەکانی مردنی تێدایە. بەڵێ خۆی سیستمی بەرگری بەعەکسەوە سیستمی بەرگری مناڵ کەمترە بەتایبەتی لە مناڵی لەدایک بۆوە هەتا مناڵی 3-4 ساڵ سیستمی بەرگریان کەمترە بەڵام لە گەورەیە لە پیرە هەم سیستمی بەرگریان دیسان ئەوانیش زەعیفە بێتەوە کێشەی لەوە گەورەتر ئەوەیە ئەوان زۆربەیان نەخۆشی درێژخایەنیان لەگەڵایە جگە لەوەی کە سیستمی بەرگریان دیسان لاوازە بێتەوە لە تەمەنی زۆر پیریا بە تایبەتی کە لە 67 تێئەپەڕێ کە ئەوە ئێمە پسپۆڕی ئێمە نییە لە وڵاتانە پسپۆڕی تایبەت هەیە پێڵێن geriatric وەکو چۆن pediatric کە هی مناڵانە geriatric ئیختساسی تایبەتی پیرەکانە بەداخەوە لە وڵاتی ئێمەیا نییە بۆچی مهمە ئەم ئیختساسە هەبوایە بۆی ئەوانیش بزانن کە کەسێک کە بەتەمەن بوو نەخۆشی دڵی هەیە نەخۆشی شەکرەی هەیە کە گەورەترین ڕێژەی مردن لە هەموو سەر زەویا لەو نەخۆشیانە تۆمار کراون کە زەخت و شەکرە و یانی نەخۆشیە درێژخایەنەکانیان هەیە. یان بەشێکی زۆر لە گەورە کە لە وڵاتی ئێمە بە خۆشحاڵیەوە ئەوە نییە مدمینە یا ئیدمانە بە مەوادی مخدیر بە ئەوانەی کە سیستمی بەرگری کە دابەزێنێ زۆرێک لە وڵاتان شتێکی کە هەیە بە خۆشحاڵیەوە لە وڵاتی ئێمەیان نییە homeless people یعنی ئەوانەی کە ماڵێکی تەواویان نییە بەڵێ بێ پەنان بێلانن. زۆرێک لەوانە لە وڵاتانە کە دروستە بن ئێستا شەڕێکی گەورە هەیە لە وڵاتانە نەچوونەتە سیستمی insurance ەوە ینی سیستمی سەحی. لەبەرەی پارەیان نەیاوە قودرەتی ئەوەیان نییە کە بە تەواوی عیلاج بکرێن، زۆرێک لەوانە نەخۆشی درێژخایەنیان هەیە، خۆیان ئیهمال کردووە، مەناعەیان دابەزیوە، لە خۆیان نەپرسیوەتەوە، الحمدللە لە وڵاتی ئەما کەمە. لە وڵاتانی کە کێشەیەکی تر لە مناڵانا هەیە، مناڵی بێ سەرپەرشت. مناڵی بێ سەرپەرشت بەپێی ئەو کتێبە ئەو ژمارە و داتایانەی کە لە کتێبەکانی مناڵانا هەیە و کە لە زۆربەی زۆری سەر زەوی دکتۆرەکانی مناڵان لەسەری ئەچن، ئەوانەی کە پێ ئەڵێن uniparent یانی یا دایکێک یان باوکێک یەکێکیانی هەیە یانی no parent یا هیچ کامیانی نییە ژمارێکی زۆر زۆر خەیاڵی زۆر زۆرە یعنی نە دایکی هەیە نە باوکی هەیە ئیتر لە shelter ەکانە لەو شوێنانەی کە مناڵی بێ سەرپەرشت بە کورتی کە بە بەڵێ کە بە خێویەکەن ئەمە مشکلەیەکی ترە کە دروست بۆ سیستمی عالەمی ئایا لە بەرکەوتنی نەخۆشیەکی کوشندەی زۆر پەتایەکی یانی ئەمەی پێڵێن pandemic و casualty کە شوێن نەمێنێ لە خەستەخانەکان ئەمە مشکلە ئەمەیە ئایا ئەو مناڵانە کێ لێپرسینەوەی بۆ کە ئایا حکومەت فریای ئەوە ئەکەوێ زۆر خەمی لای ئەو مناڵانە بێ چۆن لێپرسینە لەگەڵ ئەو مناڵانە ئەکرێ الحمدلله لای ئێمە ئەوە نییە. زۆر باشە کاک دکتۆر لە ماڵەوە ئێستا چۆن کار لەسەر بەهێزکردنی سیستەمی بەرگری لەشی منداڵەکانمان بکەین کە ئێستا زۆر باس لە خواردن دەکرێت کەواتە لە ئێستادا دەرفەتە یا ئەتوانین ئەوەندی کە کار لەسەر منداڵەکانمان بکەین چیان دەرخوارد بدەین لە ماڵەوە چۆن تەعامولێکی تایبەتیان لەگەڵ دەکەین بە تایبەتی پیاوان یاخود ئەوانی کە لە دەرەوە کاریان هەیە دەچنەوە ماڵەوە لە ئێستایا کە هەمووی لە ماڵەوەن خەڵکی چۆن تعامل لەگەڵ منداڵەکەیا دەکەی عادەتەن منداڵ یەکسەر خۆی فڕێداتە باوشی باوک. بەڵێ خۆی مناڵ لە هەموو عالەمە تەوزیع کراوە بە خوار شەش ساڵ بۆ نەخۆشی کۆرۆنا کە چۆن تەعامولی لەگەڵا بکەی شەش بۆ هەشت و سەروو هەشت ساڵ و لەگەڵ تەمەنی کە لە وڵاتی ئێمە زۆر بە مناڵ دانانرێ تەمەنی مراهقی ئەمەی پێ ئەڵێن تەمەنی پێ دەڵێن مێر منداڵ. بەڵێ مێرد منداڵ کە بە زۆری لە وڵاتی ئێمە دکتۆری مناڵان نایبینێ لە وڵاتانی کە دکتۆری مناڵان نەیبینێ لە سفر تا شەش ساڵ کە پێش مەکتەبە ئەمە ئەڵێ لە دایک و باوک ناتوانێت بە تەواوی عەزلی بکە و تێناگا لە نەخۆشیەکە باری دەروونی ئامادە نییە بۆ نەخۆشیەکە و باشتر وایە زۆر شتی قورس بۆ نەخۆشیەکە فێری مناڵەکە نەکرێ ڤیدیۆ و تەلەڤزیۆن و ئینتەرنێت و ئەمانە کە لەسەر نەخۆشیەکە هەیە باشتر وایە ئەو مناڵە نەیبینێ باشتر وایە دایکەکە یان باوکەکە خۆی مناڵەکە فێر بکا کە کۆمەڵێ شت هەیە پێشتر لە ڕۆتینات لە ژیانیا کردوێتی ئێستە وردە وردە کەمی بکاتەوە. مەسەلەن ئەگەر مناڵێکی سێ بۆ چوار ساڵ بێ زۆر ڕۆشتوەتە دەرەوە لەگەڵ هاوڕێکانی یاری کردووە حتا بۆ کۆڵان بێ ئەگەر لە هەنێ شوێنا هەیە بۆ پارک و باخچەی نزیک خۆی بووە وردە وردە کەمی بکاتەوە ئەگەر ئەڕوات لە شوقە و شتایە کەمترین مەسعەد بەکاربێنێ زۆر دەست لە هی مەسعەدەکە نەیە لە ماڵەوە هەروە زوو زوو فێری بکا وەکو یاریەکی لێ بکا بۆی تی نەگەیەنێ مەسەلەکە زۆر نەخۆشێکە کامە چۆنە و چۆن نییە بیکا بە یاریەک بۆیە زۆر شت لە مناڵان ئابێت وەکو یاری لێ بکەی فێرەکەی کە زوو زوو دەستی بشوە باشە فێریەکەی زۆر دەست نەخاتەوە ناو دەمی ئەگەر توانی چکە مناڵ دایم هەموو شتێک گرێ ینی ئەبێ بتوانیت تۆزێ ڕۆتیناتی ژیانی بیگۆڕی شەش بۆ هەشت ساڵ مشکلێکی زۆر گەورەیە لە هەموو عالەمە شەش بۆ هەشت ساڵ مشکلی ئەوەمانەیە کە تازە ڕۆشتونەتەوە مەکتەبەوە ڕاهاتوون بە ژیانی قوتابخانەکان، ئێستا تۆ قوتابخانە لە هەموو سەر زەویا لێیان گیراوەتەوە. تەقریبەن بە تەقریبی زۆربەی زۆری وڵاتە ئەوروپیەکان و لە ئێران کە نزیک خۆمان وڵاتی خۆمان بەشێک لە ئەمریکا مەکتەبیان بە نزیکی هەتا کۆتایی ساڵ داخستووە. وڵاتی خۆمان تا ئێستا دیار نییە تاکەی داخستووە، بەڵام زۆربەی زۆری وڵاتە ئەوروپیەکان خەریکە تا کۆتایی تا 28 ی مانگ لێرەش بەڵێ تا کۆتایی ساڵ دایانخستووە. ئەمە شتێکی گەورەیە، ئەو مناڵە دڵی هەر لای مەکتەبەکەیەتی. ئێستا سیستمی ئەوە دروست بووە کە مەشغوڵ بکرێ بەوەی کە بە سیستمی ئۆنلاین بە ئەوانە مەشغوڵ بکرێتەوە بەوەی کە خەریکی ئیشەکانی تری مەکتەبی بێ وەک یاریەکی لێ بکرێ فێری ئەوە بکرێ کە ڕۆژانە چەند سەعاتێک خەریکی وانەکانی بێ بە شێوەی ئۆنلاین ئەگەر بە شێوەی ئۆنلاینیش نەیبوو خۆت لەگەڵی خەریبی کتێبەکانی بۆ بهێنی مهمە بێ لایەنی دەرونی وا لێ بکەی کە زۆر مەشغوڵی نەخۆشیەکە نەبێ. تۆزێ سیستمی ژیانی بگۆڕی لە سەروی هەشت ساڵەوە ئەمانە ئەبێ زیاتر خەریکی ئەوە بن مەشغوڵیان بکەی بە کاری چاکەوە خوێندنەوەیە پەرتوکە مەسەلەن چونکە ئەوانە وزەیەکی زۆر زیاد لە حەدیان تیایە کە جاران چەند سەعاتێکی زۆر لە قوتابخانە بوون ئێستا لەوێ نین. باشە زۆربەی شتەکانی قوتابخانەی پێ بکەیت و ئەمانەی تر کاتی ئەوەیەتی تێبگەیەنی نەخۆشیەکە بەڵام زۆر بە قورسی لە خۆراکەکانەوە چۆن تەعامولیان لەگەڵا بکەین؟ ئەبێ خۆراکیان سەحی بێ، شلەمەنی زۆر بخۆن، میوەکان زۆر بخۆن، ئەو شتانەی کە سیستمی بەرگری باشترەکە و کەم یانی باشتر وایە کە شتی ئەوەی کە شەکری زۆر تایە و وشکە و مەسەن شتی دوکانوانە ئەگەرچی ئێستەش زۆربەی دایک و باوک هەر دەستی ئەگا بە دوکانوانە ئەو شتانەیان بۆ نەهێنرێ بان و ئێوەی کە لە ماڵەوە بمێننەوە. شلەمەنی زۆر بخۆن، میوەکان زۆر بخۆن، باشە ئەو شتانەی کە پەڕە سەوزەکان و گەڵا سەوزەکان ئەوانە زۆر بخۆن و پاک پاک بشۆرێنەوە. زۆر باشە دکتۆر خۆتە گەزانی مەسەن زۆر جای گەورەکان یاخود گەنجەکان دەستکێش بەکاردێنن یاخود ئەو مەوادی تاقیمە هەیە کە بۆ دەست بەکاردهێنرێت یان ماسکێک یان کۆمەڵێک با بڵین ڕێکاری خۆپارێزی بۆ مناڵ هەرچەندە ڕەنگە زۆر ئەستەم بێ یان گران بێ، ڕەنگە هەر حەجمی دەستکێشیش نەبێ بۆیان بەکاربێت، یان دەمامک بۆیان بەکاربێت، یان ئەو مەوادانە زیان بۆ تەندروستی مناڵ ناگەیەنێ بە حوکمی بەرگی لەشیان لاوازە، ئەو کرێم و دەست پاککەرەوانە کە بۆ دەستیان بەکار ڕەنگە بیبەنەوە بۆ دەمیان یان بۆنی بکەن یان تەئسیریان لێ ناکا؟ بەڵێ یەکێک لە موشکیلەکانی مناڵ خواردنی دەرمانە. دەرمان ئەو هەر وەکو یاری بەکاری ئەنێ بۆیە ئێمەش ئەڵێین وەکو یاری شتەکانی بۆ لا خۆشەویست کە و لای ڕێک کەرەوە. بەڵێ بەشێکی زۆر لە تەسەموم بە مەوادی دەرمانی و تەسەموم بە مەوادی خۆراکیش لە مناڵی خوار تەمەن سێ ساڵە ئەبێ. بە تایبەتی خوار ساڵ کە هەر شتێک ئەیگرێ ئەیکا بە دەمیا. بۆیە ئێستە زۆربەی زۆری دەرمانەکان child lock وا لەسەری نووسراوە کۆنتەینەر یانی چی؟ یانی مناڵ ناتوانێ بیکاتەوە گەورە ئەتوانێ بیکاتەوە ئەبێ زەختێکی توند لێکەی بەرەو خوار و بیسوڕێنی بۆچی؟ بۆچی لە زۆربەی زۆری دەرمانەکان بەو شێوەیە دروست کراون؟ لەبەرئەوەی مناڵ پێشتر بڕێکی زۆر زۆر لە دەرمان لەلایەن مناڵەوە خوراوەتەوە تووشی تەسەموم بووە جا مەوادە تەعقیمیەکان کێشەی ئەویان تایە ڕێژەیەکی زۆر لە ئەلکۆهلی تایە pH ترشی مەوادەکە جیایە کە ناو قوڕگە سووتێنێتەوە و تەسەمومە بۆ جسم بەڵێ چەند مناڵێک لەم ماوەیە کە تووشی ئەو مشکیلانە بوون لە هەنێ لە وڵاتانە بەداخەوە کە خۆیان مادەی ئەلکۆهۆل و شتیان کەمە بێتەوە خۆیان ئەیگرنەوە مەسەن لە ئێران ئەم شتە بوو بە باو کە مادەی ئەلکهول ئەیگرنەوە هێشتا لە وڵاتی ئێمە الحمدللە نەبووە بەوە کە زۆرێک لە مناڵ لە گەورە بەو مەوادە تەسەموم بوون کە چۆ چەند سەد کەسێک کە بەو مەوادە مردن بەڵێ مەوادی مونەزەف کە بەکاریێنی زۆربەیان بە کەڵکی خواردنەوە نایەن و مناڵیش بەرچاویەکەوێ بەردەمیەکەوێ دەمی ئەسووتێنێتەوە سیستمی مەناعەی تێکەیە سیستمی هەزمیش. کە هەنێکیان ئەوەنە تەسکە بێتەوە لە دوایە ئەبێ تەوەسوعی بۆ بکرێ بە نازوڕ. کەواتە دکتۆر ڕێنمایت بۆ ئەو دایک و باوکەی کە لە ماڵەوە ڕەنگە ئێستا بۆ ئەوەی مناڵەکانیان بپارێزن کۆمەڵێک تاقیم هەیە کە مەبڵێن 70% یا هەیە سەتا سەتی نەوەتی کحولە کە بۆ دەستشتنی مناڵەکان بەکارێن ڕەنگە مناڵەکە زۆر جوان دەستی پاک نەکاتەوە دوای دەستی بەرێ بۆ دەمی مەسەن بە تەعینەکە بچێتەینەوە ڕێنمایی بەڕێزتان چۆی بە ئایا بە سابونێکی ئەتیادی دەست بشۆن مناڵ باشترە یاخود ئەو مەوادانە بەکاربێنن؟ دەست شۆردن باشتر وایە بە سابونی ئەعتیادی بێ چکە خۆی فیکرەکە لەوایە کە دەستت پاک بێ ئەم ئەم مەوادە منەزەفانە بۆ ئەو شوێنانە دروست کراوە کە تۆ پێویستی لەوەیە زوو زوو دەست بشۆی کە قودرەتێ نییە مەسەلەن تۆ لە شوێنێکای کە بەرکەوتەت زۆرە لەگەڵ خەڵکیا لە ماوەی هەموو چەند دەقەیەکە پێویستی بەوەیە دەست بشۆی چکە زوو زوو شتەی بە خەڵک شت لە خەڵک وەرەگری یا بۆ نمونە دکتۆرێکە شتە بینێ نەخۆشە بینێویەتەوە ناکرێت لە هەموو بینەکانە بچێ دەستی بە سابوون بشوە ئەگینا دەست شۆردن بە سابوون یەکسانە بە دەست شۆردن بەو مەوادە ئەلکهولیانە ئەگەر چی ڕێژەی ئەلکهول لە 60 بەرەو سەرەوە بەوە دانرێ کە زۆر ئەم ڤایرۆسە بە خێرایی بە حساب کە پاکەکاتەوە بەڵام دەست شۆردنیش یەکسانە بەوە. ئەگەر هاتوو بە مەوادە مونەزەفەکە ویستێ مناڵەکە دەستی پاک کاتەوە ئەبێ خۆت بۆی بکەی نەک خۆی بیکا چونکە خۆی هەم نازانێ بڕەکەی چەند جار بەکاری بێنێ تۆ دوو جار بەکاری دوو پەمپ بەکاریێنی بڕێکی کەم جێڵ بەکارێنی ئەو لەوانەیە وەکو یاری نیوەی بەکاربێنێ هیچ کێشەیەکی نییە نازانێ ئەو چۆن شتەکان بە یاری تێگا ئەبێ تۆش بە یاری تێگەیەنی. تەنانەت ئەو جێڵەش دکتۆر هەمان خراپی خۆی هەیە؟ زۆربەی زۆری جێڵەکانیش هەر مەوادە ئەلکۆلیەکەی تایە و باشی نییە یانی بڵێ با زۆر بەکاری بێنێ و کێشەمان نییە. خراپیەکەی لەسەر دەستی نییە خراپیەکەی لەوەیە کە مناڵ دەستی باتەوە بۆ ناو دەمی بەکاری هێنێتەوە بۆ چاوی ئەوە خراپیەکەیەتی ئەگینا بۆ دەست زۆر کێشەی نییە. دکتۆر بۆچی هیچ دەستکێشێک یاخود دەمامکێ وەک شوانیش ئاماژەی پێکرد بە قەبارەی منداڵ دروست نەکراوە یاخود نییە؟ خۆی لە ڕاستیا ئەم پەتایە پەتایەکی زۆر سەریع بوو. یانی زۆربەی زۆری جیهان خۆی ئامادە نەکردبوو بۆ ئەم پەتایە ئەگینا پێویستە بەکاربێنێ بەڵام زۆربەی زۆری دەستکێشەکان ئەگەر بۆ مناڵ بەکار نەهێنرێ ئەتوانرێ ینی مەسەلەن خۆیان هەنێکیان گەورە ئەکرێ لە دەستا بۆ مناڵ ئەتوانرێ بەکاربێنێ زۆربەی زۆری ئەو دەمامکانش کە بەکارێنرێ وەکو لاستیک وایە ئەوانیش هەر ئەتوان مناڵ لە تەمەنی سێ ساڵ بەرەو سەرەوە بەکاری هێناوە کێشەی نییە وەکو بەکارهێنان بەڵام لە زۆربەی زۆری سەر زەوی وڵاتەکانە خۆیان ئامادە نەکردبوو بۆ ئەم پەتایە بۆیە لە زۆر وڵاتانە کە خۆیان دروستکەری مەوادە منەزەفەکان و دەستکێش و ماسکن هەتا لە خۆشیان لێیان بڕابوو. دکتۆر ئێستا حاڵەتێکی تر هەیە ببورە کاک شوان لەوەی کە دەوترێ زۆر شتێک کە زۆر زەرور نەبێ سەردانی کلینیک و نەخۆشخانەکان مەکەن لە دەرەوەی کۆرۆنا چونکە بەپێی ئامارەکان تەنانەت لە ئێرانیش 40% ئەوانەی کە تووشی کۆرۆنا دەبوون لە مانگی پێشوە لە ناو نەخۆشخانە و کلینیکەکانە ڤایرۆسەکەیان وەرگرتبوویەوە. ئێستا پەتای وەرزی هێشتا هەر لە ئارادایە و منداڵیش یەکێکە لەوانەی کە هەمیشە بەرکەوت هەیە بەرامبەر بەو پەتایانە. ئایا دەکرێ هەر کە منداڵەکەمان تووشی پەتاکە بوو بیڕفێنین بۆ نەخۆشخانە و بۆ لای دکتۆر؟ جا تەوسی زۆرێک لە دکتۆرەکان لە وڵاتانا کە لێپرسراوی بەشی کۆنترۆڵکردنی کۆرۆنان ئەمەیە، بەتایبەتی ئەو دکتۆرانەی کە ئیختیساسیان نزیکە لە هی مناڵانەوە ئەڵێ لەبەرئەوەی پەتا فەسڵیەکان لە مناڵانا وەکو وتمان زۆر زۆرە ئەڵێ ئەو دەرمانانەی کە ڕێگە پێدراون خۆت لە ماڵەوە بەکاری بێنی وەکو دەرمانی تا پاراستامۆڵێکە بە شافە قەترێ بە شروبە و فێنکردنەوەی مناڵەکە هەنێک لە شروبەکانی کۆکە کە ڕێگە پێدراوە هەنێکیان عەشابن دەرمانێکی گیاین کە زەرەریان نیە لە تەمەنێکی کەمەوە هەنێکی کەیان هەر دەرمانێکی بەسیتن زۆر مزافاتیان نیە ئەڵێ لە ماڵەوە خۆت بەکاری بهێنە و مەیهێنە بۆ خەستەخانە بەڵێ زۆرێک لە زۆر لەو نەخۆشیانە ئێستا کەم بۆتەوە زۆربەی وڵاتان بەشە ساردەکان نەخۆشیە ساردەکانیان داخستووە تەنها حاڵەتی emergency ئەبینن بەتایبەتی لەو وڵاتانەی کە تر پەتاکە لەدەست دەرچووە کە ژمارەکان 10,000 تێ ئەپەڕێنێ زۆربەیان یەکسەر کلینیکەکان ئیستیشاریە نەخۆشیە ساردەکان ئەوانە هەمووی داخەن تەنها ئەمێنێتەوە حاڵەتی emergency قورس بۆیە دکتۆرە ئەوەی کە خیبرە هەبێ دکتۆرە سینیەکان دکتۆرە ئیتالیەکان دکتۆرە ئێرانیەکان تەوسی ئەوەکەن ئەڵێ مناڵەکانتان با لە ماڵەوە بن پاراستامۆڵیان بۆ بەکاربێنن ئەگەر هاتوو هەناسەتونی زۆر زۆر بوو هەناسەی زۆر تون بوو هۆشی تێکچوو ئینجا پێویستەکە سەردانی دکتۆر بکەی لەو دوو حاڵەتە ئەگەر هۆشی تێکچوو خواردنی بە هیچ شێوەیە بۆ نەخورا مەسە مناڵەکە زۆر خەواڵوە بێ خەریکە گەشکەی لێیە خەبەری نابێتەوە جوابێ نایەتەوە ئەمە تێکچوونی باری هۆش هۆشی مناڵەکەیە. یان هەناسەی زۆر زۆر تێکەچێ خەریکە شی نەبێتەوە هەنا ئەمە یانی کەواتە لەوانەیە ڤایرۆسەکە ڕۆشتبێ بۆ سیەکانی لەبەرئەوە لەم حاڵەتە پێویستە برێ بۆ خەستەخانە ئەوەی لێ دەرچێ بەڵێ پێویست ناکا. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر میلان عەبدوڵا کاک تۆ زۆر سپاس بۆ بەڕێزتان. میلان سپاس بۆ ئەو دەرفەتەی کە پێمان بەخشی. بەڵێ بینەرانی بەڕێز زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر بیلال عەبدوڵا پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی مناڵان کە لەم تەوەرەیە لەگەڵمان بوو.